سێرڤەر چییە؟ سێرڤەر لە بنەڕەتدا کۆمپیوتەرێکی تەرخانکراوە کە خزمەتگوزاری دابین دەکات لە جیاتی کڵاینتەکان وەکو کۆمپیوتەری دسکتۆپی ئاسایی یان وێستگەی کار. کەواتە ئەو ئامێرێکی مەرکەزییە، ئەو شوێنەی کە چەند کڵاینتێک پەیوەندی پێوە دەکەن لە ڕێگەی ئینتەرنێت یان لە تۆڕێکی ناوخۆیی بە سێرڤەرێک گرێ دەدرێن بۆ خزمەتگوزارییەکی دیاریکراو. کەواتە بۆ نموونە ئەو خزمەتگوزارییە دەکرێ بۆ وەرگرتنی ماڵپەر بێت یان دەستگەیشتن بە داتا یان ئیمێڵ. ئێستا سێرڤەرێک دەتوانرێت تەرخان بکرێت بۆ چارەسەرکردنی یەکێک لەم خزمەتگوزارییانە، کە یەک سێرڤەر بۆ ویبسایتێک تەرخان کراوە، سێرڤەرێک بۆ هەڵگرتنی داتا و سێرڤەرێک بۆ ئیمێڵ. ئەو مۆدێڵە ئەو شێوازەیە کە رێکخراوە گەورەکان بەکاری دەهێنن. یان دەتوانیت سێرڤەرێک ئامادە بکەیت بۆ چارەسەرکردنی هەریەک لەم خزمەتگوزارییانە لەسەر هەمان ئامێر، کە بە شێوەیەکی ئاسایی ڕوودەدات لە ڕێکخراوە بچووکەکاندا. کەواتە بە گوێرەی ئەوەی چ ڕێکخستنێک بەکاردەهێنرێت، هەمووی بەندە بە پێداویستی ڕێکخراوەکە. ئێستا کاتێک خەڵک باسی سێرڤەرێک دەکەن، بە شێوەیەکی گشتی ئاماژە بە کۆمپیوتەرێکی مەرکەزی بەهێز دەکەن کە کڵاینتەکان لە ڕێگەی تۆڕەوە پەیوەندی پێوە دەکەن و ئەوان لەو بارەوە ڕاست دەکەن. هەرچەندە سێرڤەر تەنها کۆمپیوتەرێکی فیزیکی نییە، سێرڤەر لە ڕاستیدا ڕۆڵێکە کە کۆمپیوتەر دەیگرێتە بەر. چونکە هەر کۆمپیوتەرێکی ئاسایی دسکتۆپ دەتوانرێت وەکو سێرڤەرێک کار بکات و مەرج نییە کۆمپیوتەرێکی بەهێز بێت، کەواتە بۆ نموونە تۆ دەتوانیت تۆڕێک لە ماڵەکەتدا دابنێیت کە دەتوانیت کۆمپیوتەرێکی ئاسایی وەکو سێرڤەر فایل کار بکات. کۆمپیوتەرەکە ئەو فایلە لە فۆڵدەرێکی هاوبەشدا دادەنێت و پاشان کۆمپیوتەرەکانی تر دەتوانن پەیوەندی پێوە بکەن بۆ دەستگەیشتن بەم فایلانە. یان دەتوانیت کۆمپیوتەرێکی دسکتۆپ بەکاربهێنیت بۆ خزمەتکردن وەکو سێرڤەری ویب. لەوێ داتای ویبسایتەکە لەسەر ئەو کۆمپیوتەرە دادەمەزرێت و پاشان کۆمپیوتەرەکانی تر دەتوانن پەیوەندی پێوە بکەن و لاپەڕەی ویبەکە بهێننەوە. هەرچەندە کۆمپیوتەری دسکتۆپ سنوورداری خۆی هەیە، چونکە دیزاین نەکراوە بۆ هەڵگرتنی کارێکی گەورە و ئەوان ناتوانن مامەڵە لەگەڵ زۆرێک لە پەیوەندییە هاتووەکانی بەکارهێنەران بکەن. ئەمەش تەنها بەهۆی هاردوێری نزمیانەوە نییە، بەڵکو بەهۆی سۆفتوێریشیان، لەبەر ئەوەی سیستەمەکانی کارپێکردنی دسکتۆپ تەنها توانای چارەسەرکردنی بڕێکی سنوورداری لە گرێدانی هاوکات هەیە. ئێستا سێرڤەرەکان پێویستە 24 کاتژمێر کار بکەن، چونکە بۆ رێکخراوێک زۆر گرنگن، ئەگەر سێرڤەرێک لەکار بکەوێت ئەوە لەوانەیە بزنسێک یاخود رێکخراوێک بخەنە مەترسییەوە، بۆیە پێویستە سێرڤەرەکان زیاتر جێی متمانە بن کە بتوانن بەبێ وەستان کار بکەن. بۆ نموونە دسکتۆپ پرۆسێسەرێک بەکاردەهێنێت کە بە ئاشکرا بۆ دسکتۆپ دیزاین کراوە، وەکو زنجیرەی کۆمپانیای ئینتێڵ، و سێرڤەرەکان پرۆسێسەرێکی تایبەتی خۆیان بەکاردەهێنن وەکو پرۆسێسەرەکانی ئینتڵ زیۆن. پرۆسێسەری سێرڤەر پێویستە خێرا بێت و توانای ئەنجامدانی زۆر ئەرکی هەبێت لە یەک کاتدا. هەردووکیان لەم پرۆسێسەرانە بەهێزن، بەڵام هەندێک جیاوازیان هەیە. کەواتە بۆ نموونە پرۆسێسەرەکانی زیۆن پشتگیری لە ژینگەی فرە پرۆسێسکردن دەکەن، بۆیە بە شێوەیەک دروست کراون کە لەگەڵ پرۆسێسەرەکانی تر کار بکەن، ئەمەش واتە دەتوانی دوو یان زیاتر لە پرۆسێسەرەکانی زیۆن بخەیتە سەر motherboard ێک کە بۆ سێرڤەرەکان دیزاین کراوە. ئەوەش ئەوەیە کە زۆرێک لە سێرڤەرەکان پێویستیان پێیەتی بۆ مامەڵەکردن لەگەڵ بارێکی کارێکی گەورە. بەڵام پرۆسێسەرەکانی دسکتۆپ پشتگیری ئەمە ناکەن، ئەوان تەنها بۆ خۆیان دیزاین کراون نەک لەگەڵ پرۆسێسەرەکانی تر. جیاوازییەکی تر ئەوەیە کە پرۆسێسەرەکانی زیۆن پشتگیری لە ECC دەکەن، کە بیرگەی ڕاستکردنەوەی کۆدی هەڵەیان هەیە، و ئەم جۆرە ڕامە ئەوەیە کە بە شێوەیەکی سەرەکی لە سێرڤەرەکاندا بەکاردەهێنرێت. ئێستا سێرڤەرەکان پێویستە لە هەموو کاتێکدا کار بکەن، و هەڵەکانی ڕام دەتوانێت سێرڤەرێک بخاتە خوارەوە. ئەوەی ECC دەیکات ئەوەیە کە دیاری دەکات کە ئایا داتایەکان بە دروستی لەلایەن مۆدێلی ڕامەوە پرۆسێس کراون و ڕاستکردنەوە دەکات ئەگەر پێویستی بە ڕێگریکردن لە هەڵە هەبێت. کەواتە بەکارهێنانی ڕامی ECC لە سێرڤەرەکاندا تەنها ڕێکارێکی خۆپارێزی زیادەیە بۆ پاراستن لە هەر هەڵەیەک و ڕێگریکردن لە کوژانەوەی سێرڤەرێک. پرۆسێسەرەکانی ئینتڵ پشتگیری ECC ڕام ناکەن، بەڵام پرۆسێسەرەکانی AMD پشتگیری لەوە دەکەن. وە هەروەها پرۆسێسەرەکانی زیۆن دەتوانن پشتگیری بڕێکی گەورەتری ڕام بکەن، لەگەڵ ئەوەش قەبارەی کاشی ڕامیان زیاترە، هەروەها ژمارەی کۆڕیان زیاترە لە پرۆسێسەرەکانی دسکتۆپ. وە پێویستە سێرڤەر خاوەنی hard drive ێک بێت کە توانای ئاڵوگۆڕکردنی خێرایی هەبێت لە ڕێکخستنی RAID، تاکو ئەگەر hard drive ێک لەکار کەوت هیچ لەدەستدانی داتا ڕوونەدات. RAID هەڵدەستێت بە کۆپیکردنی زانیارییەکان بۆ hard drive ێکی جۆراوجۆر، و ئەگەر هاردێک لەکار کەوت دەتوانرێت لاببردرێت یاخود بگۆڕدرێت بەبێ کوژانەوەی سێرڤەرەکە. و پاشان RAID بە شێوەیەکی ئۆتۆماتیکی داتاکان لەسەر hard disk ی نوێ دروست دەکاتەوە. و هەروەها سێرڤەرێک پێویستە power supply زیادەی هەبێت بۆ ئەوەی سێرڤەرەکە بە کارایی بمینێتەوە لە ئەگەری لەکارکەوتنی power supply. و هەروەها سێرڤەر پێویستی بە بەکارهێنانی سیستەمی کارپێکردنی سێرڤەر هەیە وەکو لینۆکس یان ویندەوز سێرڤەر یاخود ماک سێرڤەر. سیستەمی کارپێکردنی سێرڤەر بەهێز و جێگیرە، بە شێوەیەک دیزاین کراوە کە بەبێ وەستان کار بکات و توانای مامەڵەکردنی لەگەڵ هەزاران پەیوەندی هاوکاتی هەیە. ئێستا چەندین جۆری جیاوازی سێرڤەر هەیە. وە کاتێک مەبەستم جۆرەکانە باس لە جۆری ئەو خزمەتگوزارییانە دەکەم کە سێرڤەرەکان پێشکەشی دەکەن. بۆ نموونە، وێب سێرڤەر، وێب سێرڤەر ئەو شتەیە کە ماڵپەڕ میوانداری دەکات. کەواتە هەر ماڵپەرێک کە وێبگەرەکەت سەردانی دەکات، تۆ لە رێگای ئینتەرنێتەوە پەیوەندی دەکەیت بە وێب سێرڤەرەوە بۆ ڕاکێشانی ئەو ویبسایتە کە دەتەوێت. سێرڤەری ویب هەموو داتاکانی ویبسایتەکە لە خۆ دەگرێت بە کۆدی HTML و گرافیکەوە و هەروەها سۆفتوێری سێرڤەرەکە. جۆرێکی تری سێرڤەر بریتییە لە سێرڤەری ئیمێڵ. سێرڤەری ئیمێڵ ئەوەیە کە ناردن و وەرگرتنی ئیمێڵ ئاسان دەکات. تۆ بە بەکارهێنانی وێبگەرەکەت دەگەیتە ئیمێڵەکە، یان دەتوانیت ئیمێڵ کرێدەرێکی وەک ئاوتلوک یاخود ساندەربێد بەکاربهێنیت بە بەکارهێنانی پرۆتۆکۆڵی ئیمێڵ وەکو ئایماپ و پۆپ یاخود SMTP. سێرڤەری داتابەیس جۆرێکی تری سێرڤەرە. ئەم جۆرە سێرڤەرە داتا لە backend هەڵدەگرێت و پاشان دەهێندرێتە کۆمپیوتەرەکان لە بەشی frontend، بە زۆری لە ڕێگەی بەکارهێنانی پرس یان داواکاری وەکو SQL. کەواتە ئەمانە تەنها چەند نموونەیەکن لەوەی کە سێرڤەرەکان چی دەکەن، بەڵام زۆر جۆری تریشی هەیە. بۆیە سوپاس بۆ هەمووتان بۆ بینینی ئەم ڤیدیۆیە لەسەر سێرڤەر و جیاوازی نێوان سێرڤەر و کۆمپیوتەری دیسکتۆپ.